لۆ شوانە لە تووشیان لە تووشیان نەتو زیرەت بووی ئەم زیرەکم هەر لە منە ئینساندایە بە سەدفە یان هەموو ڕۆژ سدفە یعنی هەفتەی جارێک ئانا یەک جار ئەوجە خلاص بوو شەڕ نەما ئەدی ئەوانی دی ئەوان دێ هەموو ڕۆژان هەموو ئەفتان هەموو مانگانەوە لە ئەوانیان ئەوانە دەگریان هەندێک هەنووکە هەموو مامۆستاکوا بوویان هەندێکیانوە بوو هەندێکیان باش بوون ئیزانستی زۆر باش ئەدی ئەوی لە هەموویان باشتر نەبوو کوردی بەداخەوە چەند دەرست هەبوو کوردی و هەموو جارێ 5 دەرس بەس هەموو ڕۆژ وچ پۆلیەک بووم 6 بوو ئێستاش 5 ئەو شتیان تەرک کرد ئێستا ناکردن